کردنی چێشەکانی کۆمەڵگە لە هەمان کاتیشدا دەتوانرێت بکرێتە فاکتەرێکی کاریگەر بۆ ئاژاوەگێڕی و فیتنە و هەڵوەشاندنەوە و لەبەری ئەکترازانی جومگەکانی کۆمەڵگە. لەو سوێنگەیەشەوە ڕاگەیاندنکارانی کەرکووک داواکارن کەناڵەکانی ڕاگەیاندن بە حزبی و ئاهلی و سێبەرەکانیشەوە ڕۆڵی ئیجابی بۆ چارەسەرکردنی چێشە و قەیرانەکان بگێڕن، نەک ببنە هۆکارێک بۆ گەورەکردنی چێشەکان و بەلاڕەدا بردنیان. راگەیاندن چەکیشی دووسەرێ و هەردوو ڕۆڵی باش و خراپ لە ناو کۆمەڵدا دەبینێت. جیالەوەی هەر بابەتێک لەلایەن ڕاگەیاندنەوە بوروژێنرێت، ئەوە ڕاستەوخۆ کاریگەری لەسەر کۆمەڵگە بەگشتی دەبێت و زۆر بەزووی بڵاو دەبێتەوە و دەبێتە وێردی سەر زمان. لێرەوا دەردەکەوێت ڕاگەیاندن دەتوانێت دۆخی سیاسی و کۆمەڵایەتی بەگشتی بشێوێنێت یاخود چێشە و ناکۆچیەکان چارەسەر بکات. ڕاگەیاندنکارێکیش بەپێویستی دەزانێت میدیا کوردیەکان بە حزبی و سێبەرەکانیشەوە ڕۆڵی ئیجابی لە وەلانانی چێشە ناوخۆییەکان ببینن و هەوڵی پتەوترکردنی یەکریزی نێوماڵی کورد بدەن تاکوو بەیەک هەڵوێست و یەک دەنگ بچنە بەغدا و کار بۆ بەدێنانی مافەڕاوەکانی کورد بکەن. یەکێک لە ئەرکەکانی کەناڵەکانی ڕاگەیاندن بریتیە لە ڕابەرایەتی کردن یاخود سەرکردایەتی کردنی جەماوەر لە ڕووی ئابوریەوە، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە هەموو ئەو بارانەدا بتوانێت کەوا زانیاری تەواوەتی، زانیاری ڕاست و دروستی پێ بدات. بۆیە بۆ ئێمەی کورد لەم قۆناغەدا کە قۆناغێکی زۆر هەستیارە کە جەماوەر چاوەڕوانی ئەوەیەتی کە هەموو ئەو چێشە و گیر و گرفتانەی هەیە کە چەندین ساڵەی دوای ڕوخانی سەدام حوسێن کە چارەسەر نەکراوە، بۆیە پێویست ئەکات کە کەناڵەکانی ڕاگەیاندن ئەو ڕۆڵە ببینن کە یەکریزی نێو ماڵی کورد تێک نەدەن و بتوانن زانیاری تەواوەتی بدەن دەربارەی هەموو ئەو کێشانەی کە هەن بۆ ئەوەی کە بتوانرێت کە کورد بەو ئامانجەی خۆی بگات کە چەندی ساڵە کە خەباتی بۆ دەکات. ڕۆژنامەنووسێکیش پێی وایە ڕاگەیاندنە کوردیەکان لە بری هێرش و گەلە کۆمەچیکردن لەسەر لایەنێکی سیاسی پێویستە ڕۆڵی سەرەکی لە ڕێخستنەوەی یەکریزی نێوماڵی کورد بگێڕن. پێم وایە ڕۆڵی ڕاگەیاندنەکان لەمەودا ڕۆڵێکی زۆر گرنگ دەبێت، زۆر حساس دەبێت، بتوانن لە شێوەی خیتابی هێرشکردنە سەر یەکتری و گەلە کۆمەکردن سەر حزبێکی دیاریکراوەوە بگوازنەوە بۆ قۆناغێک بۆ بەرچاوڕوونکردنی کۆمەڵگای کوردی، بۆ بەرچاوڕوونکردنی گەیاندنی چێشەکانمان، گەیاندنی تموحاتەکانمان بەبەغا بۆ شێوازی بەشداری کردن لە حکومەتی ئایندەدا. حزبێکی وەک یەکێتی لە ئێستادا کە توانیەتی 21 کورسی لە پەرلەمانی بەغا بەدەست بێنێت لەبری هێرشکردنە سەری ئەبێ پژیری لێ بکرێ بۆ ئەوەی بتوانین سەنگی کورد لە بەغا جارێکی تر بەدەست بێنینەوە. بەوەی هەڵمەتەکانی هەڵبژاردنەوە میدیا کوردیەکان بە سێبەر و حزبیەکانەوە هەوڵەکانیان لە هێرشکردنە سەر یەکتر و لە کەدارکردن و دروستکردنی ناو ناتۆرا بۆ سەر یەکتر چڕکردبووە. لە ئێستاشا چاودێران بەپێویستی دەزانن میدیا کوردیەکان هەڵوێستی نەتەوەیی و نیشتیمانیان هەبێت و ناکۆچیەکانی کاتی بانگەشەی هەڵبژاردن لەبیر بکەن. کارۆل محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بابەمەستی لێک نزیککردنەوەی بیر و بۆچوونی هاوڵاتیانی شاری کەرکووک ئۆفیسی کەرکووک